هر وای دو او هر وای دو مشتکه هر تاب و رفت رجوع بو اما به هر حال دوی شورای کار دکرا تا او کو کاک احمد لبنی درچو دوی فوت کاک احمد چون بو اوش هر بو هر هر او ادامه ده اورا بله بله کاک احمد که بیستی اسفندی بیستی بهمنی بیستی بهمنی 1371 خومن لە بیمارستانی ئاسیای تاراندا کۆشی دوایی کرد و تەرمەکانی هێناوە بۆ ئێرە و مەرحەڵە بیستیەک و ئاینە دائیمە ناشتمان زۆری پێنەچوو دوای ئەوە مەکتەبی قورئان مەجمەعێکی لە ئەوانەی کە بە خاوەن نەزەری زانین لە گشارەکانی کوردستان و زەنجیر 80 نەفەر بوون مەجمەعێکی تەشکیلدا شۆرای وەخت و وتراک ئەوەیکە ئێمە لە دین حاڵی مانە وەختێک ڕەهبەر فەوت دەکا ئیتر بۆم کاروباری ئیجرایی بەڕێوەبردن و هەنە دیارە ڕێی ئەو ڕێی نییە و ئەبێت کەسانی تر بن ئەمە هەم شوڕا بێنە وم کاکمەت خۆی لە حکومەتی ئیسلامی ئەم شتەی باس بەحەز کردووە کە قۆناخەکانی ڕابەری ئەڵەسیانە قۆناخی ئەوەڵ فەردی فەردیە لا ئەیوها المودەسیر قم فانزل چه پیغمبرێک بێت هەر کەسی جیتر بێت تەنها خۆیەتی و کەسی وانییە لەگەڵ ئەفرچی پێ بکە خۆی هەڵەسێت و قیام بکە و چی باش بزانێت ئەیکات دوای ماوەیە کەسانێکی لەگەڵدا دەبن کەسانێکی لەگەڵدا دەبن و بۆ ئەفرچیان پێ بکە قۆناخی دووهەم دەست پێ دەکات کە ئەمڕۆ شاورهم فی الأمر لەم دوو قۆناخەدا هەر ئەو کەسە ڕابەرە یعنی تەسمیمی ئاخری ئەو دیگری ئەوەڵ هەر خۆیەتی دوایش پرس زکات دوای پرس که دکار خوی تصمیم دگرید هر استنادی زکا بو آیتا که فرمو شاورون فی الامری فإذا عزمت فتوکل على الله عزمت فتوکل على الله و قناقی سیهم علی وقتی که که راه بید امری وقتی امرهم شورا بینهم کاروبار لبینی انا بشورایی اتر کسیک لنیو او جمعه حقی چی زیادتری نیه لیس کسی کتر مقصدی که احمده ئەگەر کەسێک بێت و مافێکی زیادی بۆ خۆی قائل بێت ئەوە قبولی بکە لێتەوە شورا شورای ئیسلامی نیە لە شورای ئیسلامیە گشتی ئەوانی کە لە دوایە بەیەکەوە کار دەکەن لە یەک ڕادەدان هەر بە پێی ئەو نەزەرە کاکمی وەختی خۆشی لە زیندانە بۆ گنە بێوا بوو کارەکان شورای چوو بەرەوە تا کەمی ملاقات وانە ڕێگە باز بوو لەو ئاخری عومریە ئەویش هاتەوە نێو کارەکان ولا مدتها شركاء يذكر ودول مردني شيء هرب وجوره أو مجمعة شيء كرد كم مجمعة أو مجمعة حشتان فريق أو مجمعة أبو أودان يشتن كدي بين حركة شو مريوسي شو مريوسي دور وش لمالك يا أحمد أودان يشتن لمالك يا أحمد نتيجة كيبو نتيجة كيبو بواك كار هرب الشرعي در وقت بره أو شرعيش كار أحمد تعيني كرد و شو إنك خوي نماوة شو راس هيئة قضاء وإفتاوي أو تعيني كرد و أسا كاري إجرائي وابدس او مجمع دان درابه جراح بري او مجمع ده توانيت همو كاركاني كاكمت هيد كاتو توانا رضي شكاتو ونما ويتر وقت نماوا حديث الرسول صلى الله عليه وسلم خالصي وقت يفوت دكا ابو بكر بيتا خليفة بوشتي تازي اتي او تسمى قري او دلي اسامة هر فرمان دي بيتو بروا بو شار بو زنگ او دار او صحابانا كتشون بابو بكر انوتيان با او نبي بقيم الاسلام حالي بزياتي حالي بو حتى هيك لو حكيت عمر السلالة يعني حكي وكل ده توانيت أساميك حديث محمد صلى الله عليه وسلم تعيني كردوه بوك فرماندي أو أرتشو لشكريبيد حقي هي سا أما حقي هي كبرا مبا ولا حكي وكل رنة أو كتعيني كردوه هل تعيني كمو هل أبي أو بي والديار حقي ولا شن أو صحابنا أشن حق دعوة عندك أما نزور إسنادي فكرة ودليه نزاوك إثر آيسا بۆ کاروبار بەڕێوەبردن کاک ئەحمەد ڕاهبەر نییە باری ئەخلاقی ئەخلاق کۆن نابێ باری جەهەتدانی تەختیتی عام و کولی ئەوە کۆن نابێ قبول کرا بە ئەکسەرێتی ئاڕا شۆرا تەسمیم گیرا کە ئینتخابات کرێ دوایەوە عەمەڵانیش ئەمە تەتبیق درا ئەو وەختێ لە دوایە شاید خراو بێ ئەو وەختە قسەیەک نەبوو دوای بڕیار درا لەسەر ئینتخابات بکرێت و ئینتخابات کرا و انتخاب شورا بله بله کسانی وا که لشورای تعیین کرده که احمد ابو لشورای دوایی ابو بوش تیان دانه و مزاین بودن عضو شورا
بس من لو شورای دک عکم خویت عینی کربو من نبو ولی انتخابات امن بو من دامی شورای کاک عزب بو من دامی شورای کنبو لو شورای د کاک امیر رئی هنا ولی لیر نبو ل دروی کردستان بو ل بروی ناکر لیر بی کاک فاروق که ل تبعید بو ل اردبیل بو رئی هنا امرش آن فری اول بی ل حال جاردنی شورای دوای کاک حمدا و کسی که وقتی نیود نبی آن ببین بله وقتیان که احمد وقتی خویت عینی میتونم خوی به مصلحتی و توی امان نبین اسایتر امرهم شورا بینهم اما جمعایا مجلس شورا تسمی مگری حلب جاردن بوله و حلب جاردن هر شور من امر ایمان هنا دوان من هر دوره دوان دوای که احمد شهر اندامی شورا بین منو که عزیز کلی ربین اما که فاروق و که امیر ببونی و کن بول لیر دیار ناکر بینوان او دانجوبه شد درس خوان لشیراز بو که امیر رشته دکتر ادبیاتی فارسی بو که فاروقش تبعید بو نیت وانی بیت وانی دوباره که هر بشه رئیس شو بر وانی او به هر حال هات رشت ام قضیت که فاروق او بکلا تبعید او دوای ما ویک ایش شهید بو به هر حال ایش نما کسی بکم و باعث کن نمیزور نیوزورشیت بسیم هر واب باشی و با گشو بنشواني حركة الرشد برواني تاسعالي حفتاو بينج يعني تقريبا شوار صال بين صال دوي فوتي كاك أحمد أما تعلم تأورتي دياري لو بيننا باسوشي توابو بوي منجر بوبو بوي سري كشابو كلا حفتاو بينجا يتر نكرا قشمان بيكو كاربكين دوي فوتي كاك أحمد دياري وكو زوری اخلا خلقی کردستان شزانه مکتبی قرآنی که اگه همه انشقاقی که تیه کود انشقاقی او حتی او پیج بود بله بله عملی او چی بود؟ با چی اصلا اتفاق کود؟ والا اختلاف شخصی بود سلیقی نه والا نه والا اختلافی شخصی نبود اختلافی حالی بون بولا اکاک احمد اصلا او ماو برک لبرایان او باوریان بود اصلا هر باوریان اصلا برنامیان هر اویه که اوی اکاک احمد بجیهش تو بو ایما بس من و ایمان یازمان بشتی تر نیه هر او بسه و بپی هر ام باوره و که اک احمد سؤالاتو شتیلی کراو لنامه او وقتا لبر مسالحیک مثلا و توتی و قرآن تفسیر مکن و خوی هی و اگشتی کن بوله من پرسن لگر حدیث عوابر خود مکن اوشتانا هنده لبراو تان که احمد و توتی و قرآن نازن حدیث نازن و حق تان نیه بپی قرآن و حدیثیش قصاب کن حتا دلی پی بینه وقتی نهی زنی خونه به کلاسیش می‌بی، و کلاسی قرآنیش تعطیل کرده، کلاسی حدیث تعطیل کرده. وقتی غلوها تبره و زیاد روی انسان خوی نگریت ول جیگه که اج نه انسان فرقی نگریت و مگر انسان مسلم مگر با قرآن سنت. این فش قرآن سنت کن راب و کنار او، تو خوی جیان و داده خوانه ما. اج او بکوت را به هر حال یتر مکارک من بونیشون اوی کار حمد بوی بجیشتون بس معنا. و نابیت من ایزانینو و ترا خوب دانشمن دانی توی تن دانشمن دانی تریش هر اشتباهیان کرد و وقتی اشتباهیان کرد و اما من بس امش برک من نمان تو اینی قبولی بکنی اجناب تن و او کسانی که ابتانه با قبول نکرده هیچ تلاشک تن کرد که او دیدگاه اصلاح دو بی زیادتر شاید لیک سال اما دانشتن من بو هر دو باور زیادتر لسالک هر هفته هر دو حوتو جاره دانشتن او قصا اکرال لب شتانه کسانی ترمنی مهر داومن لکد لبرانی کمی دو ترم لما مسالی عینی لبرانی جان رومان لهی سقز لهی سلمزیکانی تر هر بود لیش از زور بی ما مسالی عینی او شتان قبول نکرد هندی کن هر استرخی کرد که لگم هندی هر سونی اکثره و تن نه تو نیم آوا شتی قبول کن آن لحفته او پیان جوا اتر بو بدو باو بالك من أي مكتب القرآن مع المكتب القرآن الكردستان كمن لخمد علي دومي أنا أهم وبحثك بحثي منبو إذا ما كان من هالشورائي بو تائس هالشهد بالشورائي كان ذاكين باور من هالأوي وشوراكش من آغايني لسلو نبا رسمي نبا غير رسمي كاسيك بتوانيت وكو لسازماني ميلال ودورتك وركان ويتو ذاكن يعني أو خلقا بيشارة زحمت ششين الشرارة إذا ذن لدواء إذا أمريكاي ويتوي إذا كان يا روسي إذا كان زيكيو أمنية وقت إذا نشي أمريكا صار نزلي خوي ذات شرائي نيوة لا آخره وأنا هر دعاء وكتوزحاتي توابدرا شرائي توابي
ئەوی کە دروست بێ دنیا هەروایە ئەوەش کە لە هەر شوێنێکە شوڕایەک هەیە و ئەو شوڕا ئاغا بەڵاوسەریەیە کەسێک ئەتوانێت ڕێی شوڕا ڕەتکاتەوە ئەو شوڕا شوڕا نییە خەڵکی پێفرمێنێت ئێستا لە حکوومەتەکانیشدا زۆرەکەی هیوە ناوی شوڕایە وەرێ نا ئەو نییە کەسی دیکە یا کەسانی دیکە لە دواییدا دەتوانن بڵێنەوە ئەو بەرحاڵ ئێستا حەمناکم دروست منی و مطلبەکەوە من کە لە خمەتانە هەم لە ١٥٥ بم لەوانی من کە جەنابەت لەگەڵ منە ئەتوێت مەتڵەکە مەسرحەکەی ئێمە خەریکی کار و فعالیتی شارێکی دینی بووین و بە شوڕای کار دەکەین و لە شارەکانی کوردستاندا لە زۆری بەرحاڵ کلاس و ئانەمان هەیە و من بۆ خۆم کارم هەر بەپێی ئەوە کە بەناو حاکمی شاری کوردستان و بەناو بەرحاڵ کاری موفتیگەری من زیاترێتە حاکم شەرعی چونکە موفتی بە کەسێک وەڵانکی خەڵک سوالی لێ دەکەن و جواب دەداتەوە حاکم وەیەکە دەبێت بیشی بڕێتەوە بۆ خەڵک چون قدرەتی ئیجراییم نییە هەرچەند خەڵک دێن بخوان قسەکەمیان قبوڵە وەلێ فتوادان و ڕێیدانەکەم زیاترێتە وی بڕمەوە بۆیان بە هەردوو بارەکەم بەناو مفتیەک خەڵکی نەحکوومەتی هەروە حاکم شەرعی خەڵکی کوردستان خەریکم کار دەکەم ڕۆژانی غیری ڕۆژانی تعتیل ڕەتە ڕۆژی تعتیلمان ئێمە غیری جێژنە ئیسلامیەکان و جومعە نییە باقی ڕۆژەکانی دیکە من دەیانی تاوکونی ڕۆ خەریکی ئەوم دوای ئەو کەلا سوانەمان هەیە و چالاکی دیکەی کە سوالت فەرموو ئەمن هەر لە هەر جێگەیەک پێش هاتوێ بەرحاڵ چوون بەحسم کردووە و تارم داوە ئەو نەیتوانی بێت وزانی بێتم لە ئازادی گشتی خەڵکی ئێران لە واقع یا لە مافی خەڵکی سنی ئالی سنەت کە من خەڵ سنیەکم یا لە مافی خەڵکی کورد و باقی کەمایەتیەکانیش بۆ نمونەیەک لەوانە کە دوسێ ساڵ لە وکو ساڵی ١٨ من لە زاهیدانە چەند ساڵ هەردەچوم لە کۆنگرەیەکی گەورەی دەرستەواوکردنی حەوزەی دارالعلومی زاهیداندا کە ١٢٠٠ چەند نەفەر تاڵەبەی هەیە باسم کرد باسەکەم هەر ئەو شتە بوو کە دیفاعی قانونی قانونی ئێران و دینی کە بوو بە هۆی ئەوەش کە هەژمن ڕۆژێک لەوێ دەست بەسەر کرام ئێستا شار پەیوەندەکەم جێخۆی باقی زیاد لەویشە لەگەڵ بڕێ لە کانالەکاندا بەرنامەم هەبوو وەکو کانالی نور چەند دوو دەفعە چوومە دوبەی کە لەوێ بووە هەر جار بیست ڕۆژ بیست و چەند ڕۆژ لەوێ بووم بەرنامەی بۆ شەڕۆ مانگم بۆ تەسجیل کردوون سەبت کردوون هاتوومەتە هەروە لەگەڵ کەلیمەدا و بە هەر حاڵ ئایسە هەر لە حەدی زانین و توانینی خۆماندا لەگەڵ برایانی دیکەی موسڵمانماندا خەریکی ئەو کارێن و ئەوە بیر و بۆچوونی من و کەسانێکی شەکە لەگەڵ مندان بەڵێ ناوێکمان هەیە چونکە ئەگەر نێومان نەبێ ناومان بۆ دروست دەکەن سا زۆر کەسە ناوێن نییە ناوێن لێ دەنێن بە سەلەفی و ئاوی و هەرسم بێ مجاجەمانە دەڵێن ئەم هەر لەبەرەوە شەکە ناوی مکتیم قوڕانی کوردستانێک بەلامانەوە هەیە وێلا من غیری ناوی ئیسلام هیچ ناوێکی تر بەلامەوە ناوێکی وانییە کە ئینسان لازم بێ خۆی پێوە ببەستێتەوانێت چونکە قوڕان وا دەفەرمەوە سەماکو موسلمینە من قەبلو ئێمەش بە ناوی خودا ڕازین و هەموو موسڵمانانیش چاوانەی کە لە نێو حیزب و تەشکیلات و ڕێکخراوەدان و چاوانەی کە تاک و خزمەت دەکەن بە موسڵمانان و بە خەڵک ئێمە وا دەزانم کەسێک نەبێ ئەو مەتڵەبێ من ئەگەر بیشی بیسە ڕەدی بکاتەوە بە چاوی برایەتی و یەکسانی تەمەشایان دەکەین هەرچی پێمان کراوێ لە خزمەتیاندا بووین ئەمە حاڵی بوونی منە لە ئیسلام غیرە موسڵمانیشیش کە خەیانەت نەکا من هەر بەخسوود ئەگەر خەریبە کار بکات بۆ خەڵک هەر بەلامەوە بەڕێزە و ئەحترامی بۆ قایلم موسڵمانی خاینیشم خۆش ناوێت ئەگەر شاگردن بێ ئەگەر مامۆستان بێ ئەگەر لە پاڵ دەستیشمدا خەریک بین بە یەکەوە کار بکەین ئەگەر خەیانەت کار بێت خۆشم ناوێت ئەگەر غیرە موسڵمانێکی بێ خادیم بێ خەیانەت نەکا هەروا لە ئیسلام حاڵیم کە جێگەی ڕێز و ئەحترام چەرەکی سیاسیەکی هەتانە دە سیاسی نان تۆ بە سیاسەت بەسی دەفەر یعنی لەگەڵ حکومەتا بە تەوری کامل قەت ئێرتباتان هەیە قەت ئێرتبات بەو معنایی کە ئێمە دژایەتی بەلبێمەن نا قەت ئێرتباتمان نییە چونکە پێش هاتووەکە ئێمە داوخوازیشمان بووە لەگەڵ حکومەتا ناومانەتە بین من هەر دوو ساڵ لەو پێش لەگەڵ مەولانا عەبدولحەمیدی زاهیدانە و لەگەڵ جەماعەتی تر مەلای ترامان لەگەڵ ئاغای ئەحمەدینیژاد ڕێژی گورە دانیشتنمان بوو قسەمان کرد لەگەڵیدا بووە کە هەرو مەسەلەی حەوزە و مەدرسەکانی عولومی دینیوان مەتاح بوون وەختارە زۆر فشاریان هێنا بوو لە دانیشتنەکە پێمان وتن کە ئەم کارەکاریشی غیرەقانونیە تۆ کە
نفري دوامي مملكتي ومسؤولي